یاخوا بەخێر بێی کاک خدر. خۆش بی مامۆستا سوپاست دەکەم زۆر مەمنون. گۆتم با بچم سەرەکی لە مەکتەبێ دەم بزانم ئازاد کوە لەگە دەرسەکان کوە مامۆستایەکان لێ ڕازینە لێ ڕازی نینە. کاک خدر بەڕاستی پێم عەنتیکەیە ئەتوو ئاگات لە ئازادی کوڕ نیە و تازەش دێی لێی دەپرسی؟ لۆ مامۆستا خێر چ بووە؟ کاک خدر ئەمە ئەوە بەرەو ئیمتحانی سەری سارێ دەچین هەموو تەلەبە کارتی ساڵ سەنەوی وەرگرتەوە بەڵام جەنابیشت وا دیارە کە ئاگات لە ئازادی کوڕ نیە و تازەش دێی لێی دەپرسی؟ وەڵاهی مامۆستا سەراحەتەن زۆر مەشغوڵم زۆر وە خۆت دەزانی تیجارەتە و کاسبیە و کڕینە و فرۆشتنە و سەفەرە و باوەڕتە بی هەر مەجالم نیە مەجال. کاک خدر ئەمن لە بۆ تومە کە کوڕت خراپ دەرچوو بەڕەڵا بوو سەروەت و سامانی دونیا چ قیمەتی هەیە؟ مامۆستا تێناگەم نازانم مەخسەدت چیە ئازاد چی کرد یانی؟ کاک خدر ئەو ئازادەی کە هاتی لێی دەپرسی تەقریبەن دوو مانگە دەوامی نەکردیە ئەمەش بە ناچاری قەراری فەسڵمان لە بۆ دەرکردیە. هۆ بەڕاستیتە مامۆستا یانی فەسڵتان کردیە؟ بەڵێ بەڕاستیمانە و ئەوەش قەراری فەسڵەکەیتی. ئەی مامۆستا خە من بابی کوڕەی منە دەبایە خەبەرەک دەنگەکم دەنێ تەبلیغەکەم دەنێ وەڵڵا بلا تلای مامۆستا نەمزانێ تا ئێستا. تەبلیغ دوو جاران لە دوومان ناردینە و بەڵام جەنابتان نەهاتینە و هەروەها کۆبونەوەی باوکانیش هەبووە دیسانەوە کەستانمان نەبینیوە و کەسیشتان نەهاتیە. باوڕ بکە مامۆستا کەس بە من نەگۆتیە باوڕ بکە ئەوە ئێستا لە تو جەناب بزانم. تەبعەن ئازاد کو بەتو دەرێ لێت دەشاریتەوە پێش نیوەی سارێ پانزە ڕۆژ غیابی هەبوو و پاشانیش دوو ئینزارمان دایێ. ئەی مامۆستا بە 15 ڕۆژی تەڵەبە فەسڵ دەکرێ؟ نەخێر فەسڵ ناکرێتن بەڵام پاش نیوە سارێ هەر یەکجاری دەوامەکەی کردبوە فشە دوو ڕۆژان دەوامی دەکرد شەش ڕۆژان دەوامی نەدەکرد هەر یەکجاری لە خۆشی تێکدابوو و دوایەش چەند جار لەگەر تەڵەبەی خراپ ڕێک کەتبوو لە پشت مەکتەبێ گرتبوومان کەوا تەفتیشمان کرد جەڕنافیز، چەقۆ، دامبۆکس، ئەو شتانەی چەندین شتی دیکەی لە گیرفانی بووە و پیاو هەر لە ڕووی نایە باسیش بکاتن. یانی مامۆستا ئێستا هیچ عیلاج نیە یان هیچ چارەک نیە؟ نەخێر ئەوەی لە دەستا مەبی هیچ عیلاجی نیە و ئیلا ئەگەر ساڵێکی دیکە دەوام بکات. ئازاد، کو شەرمەزارت کردم کو حەیات بردم بەس ئەمن عیلاجت دەکەم. عەلا کولی مامۆستا من دەڕۆم زۆر سوپاس. زۆر مەمنونم خواحافیز. بابی ئەوها تازە لێ لە کوڕی دەپرسی. شێرۆ شێرۆ ئەوەی ئەمی جێم لێ بوو تو جێ لێ بوو؟ ئەمنیش جێم لە تەپەرچی بوو. باشە دەبی ئەو نەگریسە سەیە نەبی. دەزانی چی؟ ئەتوو لێرە بە من دەچمە ئەو دیوی. ئەگەر ئەو ڕوودەی کرد باشە. دەبڕۆ کوڕ خوا لەگەڵ دەبڕۆ دێ بڕۆ. زۆر چاکە. چاوەکە لەولایە بێ. وەرە کورە وەرە وەڕێ ڕۆڵە وە کێوە دەچی واتیە من بکوژی دەمنەوە خەنجەر دەمن شێرۆ من کردم تۆ نەیکردی. زۆر قورتم لێ دەم دەمن وا دەزانێ ئەوەندە خەشی من هاتن خۆ بدەینە بەرزتم ها وارێ پێشم کۆ دەی پێشم کۆ. دەی یاڵا. خۆ ئەرێ ئەرێ وەڵا. گرتی کوڕم؟ ئەرێ وەڵا گرتم ئەوە تە نابینی؟ ئەی دەستەکانت خۆش بی یاخوا وەڵا شێری. مام حاجی ئەمە هیچ گوناحم نیە پێیان کردم. گوناح نیە ئەی بێ قیمەت ها؟ بیدە من بیدە من با بچم لە دەرێ نیە پڕی سەری گول دەکەم وەکی سەیبی تۆ پێ دەکەم. نا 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 کوڕم نا ئەوە پیس و خەلیس و بەڕەڵڵایە ئەگەر ئەمەوە شیوەی فکر بکەینەوە زەلامی وا بە ئاسانی بکوژین مەعنای فەرقمان چیە لە گەروی؟ یانی هەر ئەوها بە سوک و سانای بەڕەلای بکەین. بەڕەلای دەکەین و با بچنە کن کەریمۆکی. دەستت ماچەکەم مام حاجی دەستت ماچەکەم. دەستم ماچ مەکە و زەلامیش مەکوژە. بڕۆ بڕۆ کن کەریمۆکی و ئەوەی تێبگەین و باشی پێ برێ باشە؟ قەسەم بەو خوایەی جارچکە شتی وا بکەی بەس بۆ خۆم دەزانم چت لێ دەکەم شەردی پەلپەلت کەم باشە دەبڕ دەی خەنجەرەکە ژەنیە ها دەست خۆش بی زۆر جوان لۆی دانیە. مرد نەمینی ئەرێ وەڵا زەلام بگرە. دەی. گوێ بدە من. دەی. چت پێ دەرێم ئەوها بە کەریمی دەرێی وەڵا وەبیلا وەتیلا ئەو جارە کەریم بەتەمای شتی وابی یان پێی خوا باتەوە یان ئەتوو دەرس وەرنەگری ئەو ئێدەگە لەسەری بەتاوە گەل منە پێش بکۆ دەی. با کتێب پەند لۆ تو دەی. خوا ڕێرێ وەڵا لێ نەگەڕای دەنا دەبا دوو گوللەی لە کەپش سەری دا. نا کوڕم نا الحمدللە الحمدللە ئەو بەرایشیمان لە کۆر بۆوە. بابە گوێت لێ نەبووە دەرێ تۆبەی گورگی مەرگە؟ نا ئیشاڵڵا تۆبەی دەکاتن. با بچین جارێ نای خواری بین ئیسراحەتێکی بکەین. بڕۆ. دە بڕۆ دەی. وەرە برام. شێرێ وەڵا. شێرۆ ئۆ شێرۆ. ئۆ عەلی ئەوە توی؟ دە فەرموو فەرموو. سلام علیکم. علیک السلام. کاکە شێرۆ چۆنی؟ باشی؟ خوبی؟ زۆر زۆر باشی. خۆشیاخۆ خۆشیاخۆ مەمنون. بڕۆ. خۆشیاخۆ ئێ سعەت کۆ وەڵاهی باش. خێر بێ. گەلە غەریبیم دەکردی. سەرچاوە برا گەورەی. زانە گوت چەند خۆشە وە شاریە؟ ئەوە خانی شوم لێرەیە. بڕۆ بڕۆ. سلام علیکم خانە. خۆی سعەت کوا؟ ئەحوال کوا؟ زۆر زۆر باشی. خۆشیاخۆ خانە. خۆی وەزع کوا؟ ئەحوال. یا الله یا الله. والله هەر بە هیلاک چووم. بەخێر هاتی. خۆش بی شێرە خۆی. وەزعت کوا باشی عەلی؟ سعەت کوا؟ خۆش بی یاخوا. والله الحمد لله خانە گەلە باشم. هەتا هاتم سەلامیان هەبوو. علیکم السلام ورحمة الله. ئەرێ عەلی. برێ شێرۆ. هاتوو بە من برێ. کووە وە ڕێت غەرەت کردی هاتیە گوندی؟ سەرس شێرۆ. یعنی بەتەمای وەی نێمە گوندی؟ کاکەوە شەر گوندی خۆمە لە بیرت چوو؟ نا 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 شێرۆ مەقسەدی ئەوە نییە. مەعرەکەتە دوێ سارە چاوت بە گوندی نەکەوتیە مەقسەدی ئەوەیە. وەڵاهی ئەوەی ڕاستی بی خارە گەلەک لە شاری بێزار بووم گۆتم با بچم جەوەکەی بگۆڕم بە جارەکی سەرەکی لە ماری خاریشم دەم. یاخوا بەخێر بێی ئیشێکی زۆر چاکت هەیە. خۆش بی یاخوا خارە. بەخێر بێ یاخوا. ئەرێ عەلی. ها شێرۆ دەمرێ دەی. بە من برێ وەزعی شاری کوە وەزعی شاری. کورە هەر لێ گەڕێ لێ وەڵاهی شار لەزەتی تێدا نەمایە کورە هەنگ قەرەباڵغ بووە هەنگ قەرەباڵغ بووە ئەنواعی هاتی تێ بەس ئەتوو بەم برێ خارە لەگە مشکلەکەی چوو کرد. وەڵاهی کوڕم مشکلەکەی چ بکەی هەر وەچ خۆی مایە. ناو دەینم بابە. دەبڕۆ کوڕم بڕۆ مشکلەکە چ برێ هەر وەچ خۆی مایتەوە بەس دوعایە بکە شتێکی کەشمان بەسەر نەیە. لۆ شێرۆ چ بووە؟ کورە برێ چ بووە؟ بینە بابە. ئەدی لەو شەوانە. دەستەکانت خۆش بی خارە. کەریم زەلامەکی نەناردە سەرمان و بەتەما بوو بمانکوژی. ئێوە بەڕاستیتانە ها؟ ئەرێ وەڵا بەڕاستیمانە. ئێ چتان کرد؟ وەڵا چمان کرد کوڕم. گرتمان و بەڕەڵا مەکە. دە فەرموو دەی. وەڵڵاهی نەرەبایە بەڕەلای کەن وەکوو مریشکی سەرتان بڕیبایە. نا کوڕم نا ئەتوو جاحێلی و خینت گەرمە نازانی. هەر دوعایە بکە خین دەڕژێ. دە باوە بی دەی. بەس کە ڕژا دوایە گرتبوونەوەی زەحمەتە. عەلی ئەتوو هێشتا دوژمنداریت نەدیتیە. وەڵڵاهی ئەوەی دوژمندارە. بە ئیسرەحات ناتانی بچیتە سەر ئاوێش سەر ئاوێ وا دەزانی دوژمنداری شتەکی گەلە خۆشە. یارەبی یا خودایە ئەوی دوژمنە توشی دوژمنایەتی نیە یارەبی خودایە ئەوی یەکەکی بە ناحەق دەکوژی خوایە پارچە پارچەی کەی. تف عەمرت نەمیێرێ وەڵا دەست گێڕتەوە. ئێ چ بکەم کاک رەم توزانم ئیشەکە ئاوای لێ دێ. کوا دەبی ئەوەی لە مێشکمدا نەبوو هەمووی فاشیل بوو. ئێ چ بکەم هەر ئەوەندەم پێکرێ. باشە هەنوکە چ بکەین عیلاج چیە؟ کێ دەرێ شێرۆ و حاجی مستەفا نایەنە سەرم و توشی بەڵایەکم بکەن. ئێ چ بکەین وەڵا هەموو شتەک دەبێ. هەموو شتێک دەبی زمانی چەند درێژە خەرکی گوندی منداریان بە دوو دەترساند. ئێ چ بکەم هەمووی خەتای تۆ بوو ئەمن گۆتم با بە دەمانچەی بکوژێ ئەتوو گوتت ئیلا بێ بە خەنجەری بکوژێ ئەو ئاوامان بەسەر هات. بڕۆ جارێ لێ مارە ما خۆت مات کە هەتا عیلاجی لەو مەسەلەیە بینیەوە باشە حاجی مستەفا چی نەگوت؟ نازانم حاجی مستەفای وەنی گۆتویتی با ئەو ببێتە دەرسێک لۆ کەریمی. ئێ ئەوها قەیناکە تو بڕۆ. باشە وە من ڕۆشتم. قەیناکە حاجی مستەفا با لۆت بمێنێم بزانە چ لێ دەکەم. ئەوە چیە خێرە پیاوەکە دیسان خێرە وا مشەوشت تێکچووی؟ ئاخ ئاخ ژیان تازە لێم دەپرسی. چی بووە؟ هێشتان تێک نەچووم. هێشتا مشەوش نەبم. لۆ لە من دەپرسی لۆ لە ئازادی کوڕت ناپرسی خاتوون؟ ئازاد چی کردووە؟ هێشتام پێی دەوێ. سەری زمان و بنی زمان هەر ئازاد ئازاد ئەرێ ئازاد چی کردووە داماوە؟ ئازادی کوڕت خاتوون دوو مانگە فەسڵ کرایە لە مەکتەبێ ئەمن ئێستا لە مەکتەبی ئازای دێمەوە. ئەوە بەڕاستە ئەک دایکت کوێر بێ یاخوا بمرم. دەمکت نایێ. ڕۆڵە گیان ئەو مامۆستاکان غەدریان لێ کردووە ڕاست دەکەی ڕاست دەکەی مامۆستا لە زەمانەی غەدرە تەڵەبەی دەکا. کچێ بەسە هەندە دیفاعی لێ مەکە ئەو کوڕە دە بەدەستی بردە دەرێ تازە لە کن مدیری بووم دەرێ 20 جار وەرەقەمان تەبلیغ لۆ تو ناردی کە بێیە مەکتەبێ حاڵی کوڕت بزانی هەتا ئێستا وەرەقەشیمان پیشان نەدایە. ئێ دەی دەی پیاوەکە چیە شت وازی هێنا وازی هێنا چی لە مەکتەبێ بکا. ئاخ هەر کوڕی من کەیفم ئەوەندە بەخوات بایە کوڕی من شەهادەی هەیە شەهادە وەکی عالەمێ. ئەرێ شەهادەی چی ئەو هەزارەها کەس هەیە خاوەن شەهادەیش ئەو بەخۆیان لە کۆڵانان ئەسوڕێنەوە مادەم پارە هەیە لەخوا بەزیاد بێ شەهادەی پێویست نیە. ژیان ژیان ئەمن دەزانم چ مڵک و سامانێکم لۆ کوڕی بەجێهێشتیە ئەمن ئیشم بە شەهادەکەیە ئەمن نامەوێ کوڕم ئیش بکا قەیناکە بابە دانیشی ئاخر لە چی کەمە بەس دەمویست وەکی عالەمێ کەیفم بە خۆ بێ کوڕی خدری مقاول شەهادەی سەفی شەشی هەیە مەعقولە تەمەشای کۆچەری کە تەمەشای کۆچەری کە بزانە ئەو پێڵاوەی کۆچەر فڕێ دەدا سەدقات لە ئازادی کوڕم باشترە. ئەوس ئەوس سەری زمان و بنی زمان هەر کۆچەر کۆچەر ئەگەر کۆچەر ئەوەنە ڕێک و پێک و چاکە ئەی بۆچی ناوی کچتی نادەیتێ؟ هاهۆ هاهۆ ئەمن دەبەمە چێندەرێ ئەتوو دەینێوە چێندەرێ واز لەو مەوزوعانە بینە واز لە مەسەلانە بینە ئەمن دەڕۆم دەچمە شەریکەی ئەو خۆڕیە هاتەوە ئێستا دەنێرە مەحەلی ها. بۆ گوێ بینێرم قوڕبەسەری بینێرم لەناو مەزهەبەکان حەوێ بەری بیشکێنیتەوە قسەی پێ بڵێ. ئەوە مەوزوعە مەوزوعی ئی منە ئەتوو عیلاقەت پێ دانەبی هەموو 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 خەتای توو بوو ئەو کوڕە لەبەر دەستی من چووە دەرێ بینێرە و حەقت نەبی ئەتوو ئیشم باشە پێ. ئەوە پێت دەڵێم گەر ئەگەر ئازاد هات بۆ ئەوێ 5000 دینار بۆ بنێرە ئیشم پێتی. ئێ 5000 دینار لۆ چیە؟ ئەچم بۆ سلێمانی. ئێ بابە ئەی هاوار سلێمانی 5000 دیناری دەوێ؟ ئێ من ئەچم سەردانی ئەو خزم و کەسانەیەکەم. ئەی بڕۆم بە دەستی بەتاڵ بڕۆم عەیب و شورەی پێم بڵێن خێزانی خدری مقاول ئەی نابێ دیارێ شتێکم پێ بێ بزانن لە چ ناز و نیعمەتێکا من ئەژیم. وایە ئەوەندەش حەقتە خاتوو 5000 دینارت لۆ دەنێرم لە ناو خزم و کەسەکانی خۆت خۆت پێ هەڵکێشە باش. باشە کە ڕۆشتیشی ئەگەر هاتیتەوە نیوەڕۆ. ئێ. دوو سێ مریشک و دوو سێ نەفەر کەباب بێنەرەوە. لۆ؟ کارەکەم ئیزن داوە ئیجازەیە. دیسان ئیجازەیە؟ باشە بابە خاتوو ئەمر دەکەی. خواحافیز. خواحافیز بێ بەخێر چی. ئێ عەلی. ئا شێرۆ دەبرێ دەی. نازانم هەرچەند تەماشات دەکەم تەواو نایە بەرچاوم. لۆ شێرۆ هیچ لەم دیتیە؟ وەڵاهی عەلی. کە لێت وردەبمەوە پێدەچی موشکیلەکت هەبی یان لە شاری شتەک ڕووی دابی بە منی پیشانیەوە. شێرۆ، لە شاری هیچ ڕووی نەدایە و ئەمنیش هیچ موشکلەم نییە و چ قسە و قسەلۆکم لۆ مەبینەوە پێی نایە. عەلی، هەر کە چاوت دەخینمەوە پێدەچی شتەک هەبی. ئەوجە وەشی برایان. هەرچی هەیە ڕاست و ڕاست لەگە من قسەی بکە و لێم مەشارەوە. کورە چ لە ناو چاوم دەخینەوە؟ خۆ لێم نەبیە فاڵچی. استغفراللە چاوەکەم. خوا لەو کەسانەمان دوور بێخی. ئەوجە شێرۆ لۆ نایەی ناو لەپیشم بخینیەوە داخۆ بەخت و شەنسم کو دەبی؟ ئاهۆ ئاهۆ ئەتوو دیسان کردتەوە فشە و دەتەوێ خۆ لە مەوزوعەکەی بدزیەوە. کاکە خۆم لە مەوزوعەکەی نادزمەوە.